پەیوەستە بە خوێندکارانەوە. وابینین لە ماوەی چەند ڕۆژی ڕابردوویان لە چەند هەفتەی ڕابردووە خوێندکاران کۆمەڵێ داواکاریان هەبوو لەوەی کە بە هانایانەوە بچن بتوانن داواکاریەکانیان بۆ جێبەجێ بکەن و بتوانن کەموکوڕیەکانیان بۆ چارەسەر بکەن تاوەکو بتوانن بەردەوامی بە سیستەمی خوێندن بەن. لەم نێوەندەیا کۆمەڵێ خوێندکار هەم لە ناو شاری سلێمانی هەم لە ناوچەکانی تریش بەتایبەتی ئەمڕۆ قسە لەسەر ناوچەیەکی سەیسادق ئەکەین کە خوێندکاران لەوێ کۆمەڵێ داواکاریان هەبوو لە ڕووی بیناوە لە ڕووی کۆمەڵێ پێداویستی خۆیانەوە. ئەوەی کە بینیوشمانە بەڕێز کاک پاڤڵ توانی کۆبێتەوە لەگەڵیانە و چەند کاتژمێرێک گوێ لەو خوێندکارانە بگرێ و داواکارییەکانیان زۆرینەیان بۆ جێبەجێ بکا. ئەوەی کە زۆر گرنگە بینایەکە کە بتوانن ئەم خوێندکارانە تیایا بمێننەوە و ئێمە پێمان باش بوو ئەم کۆمەڵە داوایە و ئەو پێداویستیانەی خوێندکار زیاتر لێرە ڕوونکردنەوەی لەسەر بەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر سەلام عەبدولکەریم کە بەڕێزیان ڕاگری کۆلێژی پەروەردەی زانستە مرۆیەکانی سەیدسادقن کە بەڕێزیان ئێستا لێرە میوانە. دکتۆر گیان بەخێر بێیت و بەیانی باش. زۆر سوپاس. زۆر بەخێر بێ. بەر لەوەی بچینە لای داواکارییەکان با سەرەتایەک باسێکی ڕاگری ئەو کۆلێژەی پەروەردەییە بکەین، پەروەردەی مرۆیەکان. ئێوە لە ساڵی چەنەوە دەستی بە کار و چالاکی و سیستەمی خوێندنی خۆی کردووە و خوێندکار تا چەند توانیویەتی لەوێ سوودمەند بێ؟ سەرەتا بەیانیتان باش، بەیانی بینەران و بیسەرانی کوردسات باش، سپاس بۆ ئەم دەرفەتە. ئەو کۆلێژە پاش خۆپیشاندانەکانی ساڵی 2014، شەهیدبوونی شەهید بڕیار و دواتر بە دەمەوەهاتنی حکوومەتی هەرێمی کوردستان بۆ داخوازییەکانی گەنجان و شەهید بڕیار کە داواکاری کردنەوەی زانکۆ و پەیمانگە بوو، حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری کردنەوەی کۆلێژێکی دا بە هاوکاری سەرۆکایەتی زانکۆی سلێمانی و ئەنجومەنی زانکۆی سلێمانی، ئەوە بوو لە ساڵی خوێندنی 2014 بۆ یەکەمجار خوێندن لەوێ دەستی پێکرد و ئەو کۆلێژە کرایەوە. لە ڕاستیا کە هەر لە گەڵ دەستپێکردنیا ئەو کۆلێژە لە بینای خۆی نەبوو کە تایبەت بێ بە خوێندنی باڵا، لە بینای وەزارەتی بینایەکی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی پاش پەسەندکردنی لیژنەی سەرۆکایەتی زانکۆ لەوێ لەو کۆلێژە کرا لەو بینایە کرایەوە ئەو کۆلێژە و تاوەکو ئێستە ئێمە هەر لەو کۆلێژەین. لە ڕاستیا. ئەوەی کە پێداویستی خوێندکارانە و مامۆستایان و فەرمانبەران لەوێ داواکاری بینایەکی شایستەیە و چەند ساڵیش ئێمە هەر لە سەرەتای ساڵی خوێندنەوە هەتاوەکو ئێستا بە هاوکاری ڕاگرایەتی پێشووش بە سەرۆکایەتی ئەنجومەنی زانکۆ ئەم داواکاریانەمان بۆ وەزارەتی خوێندنی باڵا وەزارەتی پلاندانانی حکومەتی هەرێمی کوردستان بەرز کردۆتەوە. لەبەرئەوەی لە شارەوانی سەیدسادق زەوی 23 دۆنمی بۆ تەرخان کراوە لە ماستەرپلانی شار و هەموو شتەکانی حازرە بەڵام خۆشبەختانە بڵێین ئەمساڵ هەم بڵێین وەزارەتی پلاندانان و وەزارەتی خوێندنی باڵا وەڵامدانەوەیەکیان هەبوو بۆ داواکارییەکە، بەڵام بۆ خۆتان دەزانین شوکارەکانی حکومەت تۆزێک بە سستی ئەڕوا. دواجار ئەو کۆبوونەوەی کە بەڕێز کاک پاڤێڵ تاڵەبانی لەگەڵ خوێندکارانی زانکۆ پەیمانگەکانی دەرەوەی شارەکان کە کۆبوویەوە خوێندکارانی ئێمەش بەشدار بوون، داواکارییان هەبوو کە بینایەکی شایستە بکرێتەوە کە داواکاری هەم هەموو خوێندکارانی کۆلێجەکەی و ئەو شارەشە. بۆیە ئەو بەڵێنە دراوە و ئێمە بۆ بەرچاو ڕوونی هەموو لایەک دیزاین و دەرخستە و وردەکاریەکانمان بە هاوکاری سەرۆکایەتی زانکۆ و بەڕێوەبەرایەتی ئەندازە و بیناسازی زانکۆی سلێمانی ئامادە کردووە کۆی تێچووی ئەو بینایە و دیزاینی ئەو بینایە چۆنە و چۆن نیە وردەکاریەکانی هەموو پێداویستیەکانمان لە ڕووی دەرخستە و تێچوو ئامادە کردووە و ئێستا حازر و ئامادەیە بۆی بتوانرێ فەرمانی بۆ دەربکرێ و دەست بە کارکردن بکرێت تیایدا. زۆر باشە. لە کام یەک لە بوارە زانستییەکان لە کۆلێژەکەی ئێوە وانە وترێتەوە؟ کام یەک لە بەشەکان؟ بەڵێ کاتی خۆی کە زانکۆی سلێمانی داوای ئامادەکردنی پرۆپۆزەڵی کرد، ئێمە پرۆپۆزەڵی دوو کۆلێژمان ئاراستەی سەرۆکایەتی زانکۆ کرد کە کۆلێژی پەروەردەی بنەڕەت بەشی زمانی ئینگلیزی، بەشی زمانی کوردی و بەشی کۆمپیوتەر و ئایتی بوو لەگەڵ کۆلێژی پەروەردەی زانستە مرۆڤایەتیەکان و بە گوێرەی ئەو ناوی ئەو ستافەی کە خەڵکی ئەو شارە بوون کە بڕوانامەیان لە ماجستێر و دکتۆرا لەو بڵێن تەخەسوس و پسپۆڕیانە هەبوو. پاش ناردنی پرۆپۆزەڵەکان بۆ سەرۆکایەتی زانکۆ و ئەنجومەنی زانکۆ بە گوێرەی بڵێین بیناکە کە چەندێک ئەتوانرێت چەند کۆلێجی لێ بکرێت و بە گوێرەی ئەو ستافەی کە نێردرابوو بڵێین ستافە ئەکادیمیەکە کە هاوپێچ بوو لەگەڵ پرۆپۆزەڵەکە لە سەرەتای ئەو کۆلێجەیان پەسەند کرد بۆ ئەوەی بکرێت بە بناغەیەک بۆ فراوانبوونی لە داهاتووە. ئێمە بەشەکانی بڵێین کۆلێجی پەروەردەی زانستە مرۆڤایەتیەکان بەشی مێژوو جوگرافیە و ئێمە لە ماوەی سێ ساڵی ڕابردوودا سێ جار پرۆپۆزەڵی کردنەوەی بەشی زمانی ئینگلیزیمان پێشکەشی سەرۆکایەتی زانکۆ و وەزارەت کردووە، بەڵام لەبەر ئەوەی کە کەمی بینا و بچووکی بیناکە و ناشایستەیی بیناکە و هەندێ جاریش کەمی ستافی وانەوتنەوە ئەو پرۆپۆزەڵە پەسەند نەکراوە و بەشێکیشی بەڕاستی پەیوەندی بە کێشەی بیناوە هەیە کە بیناکە بچووکە و خوێندکارەکان ناتوانرێت بەشی تر بکرێتەوە. و بەشێکیشی پەیوەندی بۆیە بەڕاستی ئێمە لێرەوە من داواکارم ئەو مامۆستا بەڕێزانەی کە خەڵکی ئەو ناوچە و ئەو شار و قەزایەن کە پسپۆڕیان زمانی ئینگلیزی و بەشی کۆمپیوتەر و ئایتی و هەر بوارێکی تری پەیوەندیدارە بتوانن بگەڕێنەوە بۆ شارەکەی خۆیان بۆ خزمەتکردن بۆی فراوان بێت لەبەرئەوە بەشێکیش لە هۆکارەکان ئەوەیە. باشە دکتۆر لەگەڵ ئەوەی کە بەڕێزتان ئاماژەو پێیا کە ئەم بەڵێنانە دراوە بە خوێندکاران ئەمە بەس بۆ خوێندکاران نیە بۆ کەسوکاریشیانە چونکە ئەمە هیوایەک ئەگەڕێنێتەوە کە دوانەکەون لە سیستەمی خوێندن خوێندکاران تا چەند ئەمەلێکیان هیوایەکیان بۆ دروست بۆتەوە کە بەردەوامی بە خوێندنەکەیان بەن و دوور نەکەونەوە. بە درێژایی حەوت ساڵی پرۆسەی خوێندن لەو کۆلێجە ئێمە ئەزموونێکی زۆر زۆر سەرکەوتوومان پێشکەش کردووە و هەموو بەڵگەکان و ئەو داتایانەی کە لە زانکۆی سلێمانی هەیە شایەتە کۆلێجێکی ئاستبەرزین لە مستەوای زانستی لە ستافەکەمان و هەروەها لە مستەوای ئاستی زیرەکی خوێندکارەکانمان ئەوایلەکانی ئێمە ئێستا لە مەکتەبی وایز و مەکتەبە نموونەیەکانی سلێمانی وەرگیراون ئەوە بەڵگەی ئاستبەرزیی کۆلێجەکەی ئێمە لە ڕووی زانستی و ستافەکەمان لە ڕووی بڵێین ئەنجامدانی توێژینەوەی زانستی و کتێبەوە تەقریبەن ڕەنگە بڵێم 60 70 کتێبمان بەس هەر ستافەکە کتابی بڵاوکراوە و توێژینەوەی هەیە کەوە شتێکی زۆر زۆر گرنگەوە ئێمە کۆلێجێکی بێکێشە بین بۆ زانکۆی سلێمانی حەو ساڵە یانی بەس ئەمساڵ خوێندکاران کە کێشەکانیان تەواو کەڵەکە بووە هاتوونەتە سەر جادە ئەگینا ئێمە یانی بە دەمیانەوە بین بەردەوام سەردانمان کردن و هەتا غازی ماڵی خۆمان بردووە بۆ خوێندکارەکان بۆ ئەوەی کە جاری وا بوو غازیان لێ بڕاوە هەتا من دوێنێ زۆپای ماڵی خۆمان بردووە بۆ خوێندکاران بۆ خوێندکارانەی کە ئێواران ئەمێننەوە بە پارەی خۆیان ئەخوێنن لە خانوویان بە کرێ گرتووە پێویستیان سووتەمەنیمان بە هاوکاری سەرۆکایەتی زانکۆ بۆ دابین کردوون پێویستیان بە زۆپا هەبوو هەتا ئێمە تا ئەو ڕادەیە لەگەڵیانا بووین من خۆم ڕاگر بووم چووم غازم بۆ گۆڕیون لەبەر ئەوانە هەموو خوشک و برا و کەسوکاری ئێمەن بۆیە ئێمە ئەو کۆلێجەی کە لە سەیسایەقەیە تاوەکو ئەم دەقەی ئەزموونێکی سەرکەوتوومان پێشکەش کردووە و خوێندکارەکانمان خوێندکاری نمونەین خۆپیشاندانەکانیشیان بە شێوەیەکی زۆر زۆر شارستانی و مەدەنیانە کردووە هیچ جۆرە ڕەفتار و مامەڵەیەکی ناتەندروستیان نەکردووە نە لە ناو شار نە لەناو زانکۆکەش کۆلێجەکەش کە مایەی نیگەرانی بێ و ئێمە خۆمان چووینەتە ناویان پشتگیریمان کردن و بەردەوامیش ئەوەی کە خاڵی گرنگە بەڕاستی من لەم باب تەوەرەیە ئاماژەی پێ بەم ئێمە کە خوێندکار دێتە لای کۆلێژەکەی ئێمە لە قۆناغی یەکەم و ئەمە فێری کۆمەڵە شتی گرنگی ئەکەین لەبەرئەوەی کۆلێژەکە پەروەردەیە ئیش لەسەر ئینسانسازی ئەکەین مرۆڤسازی ئەکەین کە خوێندکاری زانکۆ بێ خوێندکارێکی بوێر بێ، خوێندکارێکی ڕاشکاو بێ، خوێندکارێکی ڕەخنەگر بێ، خوێندکارێکی گومانکەر بێ، خوێندکارێکی وشیار و واعی بێ بەرامبەر بە ماف و داواکارییەکانی. یانی هەم زانستی فێرەکەن هەم پەروەردەشی بەڵێ ئەکەن. خۆیان شایەتن و خۆشتان ئەتوانن ڕێپۆرتاژێ بکەن بەبێ ئێمە ئازادانە بیان دوێنن و ئێمە خۆمان ئەوانەمان فێر کردوون بۆیە ئێمە کەمترین کێشەمان هەیە بەردەوامیش لەگەڵیانین ئەچین بۆ بەشە ناخۆیەکان سەریان لێدەین حەتا بە چەنەها خوێندکار هەیە بە ناو لە لامانە خۆمان هاوکاری مادیان ئەکەین بۆ تەواوکردنی خوێندن کە خوێندکاری کەم دەرامەتن و هەر لێرەوە داوا لە جەنابی بەڕێز کاک پاڤێڵ ئەکەم کە بەڵێنی هاوکاری بە ئێمە و بە زۆر لە خوێندکارەکانی تریش داوە. خوێندکارانی ئێوارانمان ژمارەی خوێندکاری کەم دەرامەتمان نیە کە لەوێ ئەمێننەوە توانایان نیە بە ڕاستی خانوویان بە کرێ گرتووە پاس هاتوچۆ کەن سووتەمەنی ئەوە هاوکاریان هاوکاری ئەوانیش با هەر نەکی ئێوارانی ئێمە ئێوارانی بەشێکی زۆر لە زانکۆکانی تری سنووری پارێزگای سلێمانی و ئیدارەی سلێمانی لەبەرئەوە بەڕاستی خوێندکار ئێستا لە بارودۆخێکی زۆر زۆر ئابووری خراپە ئەڕوا خۆیان و عایلەکانیان و ئەم بەڵێنەش کە دراوە و ئەم ئومێدەش کە هەیە ئێمە هیوادارین جێبەجێ بکرێ خەڵک دڵخۆشە ئێستا خوێندکارانی ئێمە و مامۆستایان دڵخۆشن و فەرمانبەران بەم بەڵێنە بەڵام دڵخۆشی گەورەتر ئەکەوێتە سەرەوەی کە جێبەجێ بکرێ و ئومێدیشمان هەیە و زۆر باشە. ئێمەش پرۆپۆزەڵەکەمان حازرە. بە هیواین. دکتۆر لە ڕووی سیستەمی خوێندنەوە کەموکوڕی نییە لە ڕووی دکتۆر و مامۆستا بەڕێزەکانەوە بۆ وتنەوەی وانەکان؟ ئەگەر مەبەست ئەوە بێت لە ڕاستیا کێشەی حەقیقی هەیە بۆیە ئەم ڕووداوانەش ڕوویدا ئێمە ئەبێ ڕاشکاو و ڕاستگۆ بین کێشەی حەقیقی هەبووە هەم لە سیستەمی خوێندن هەمی خوێندکار. باشە. کێشە کە تۆ دانت پیانا هەبوو ئەتوانی چارەسەری بۆ دابنێی بەڵام ناکرێت تۆ کێشە هەبێ چاوپۆشی لێ بکەی لەبەرئەوە ئەو گرفتانە وردە وردە کەڵەکە بن کە گەشتە دۆخی تەقینەوە نە چارەسەری خێرا ئەتواندرێ بە خێرایی زۆر زۆر بکرێ نە گوێگرتنیش بەو ئاستە ئەبێ کە تۆ جێی ئومێد بێ چاوەڕێت لێ بکەن بۆیە بەڕاستی ئێمە لەو کۆلێژە کێشەی زۆرمان هەیە ئەوەی کە پێویستە بیڵێم سەرۆکایەتی زانکۆ ئەنجومەنی زانکۆ بە گوێری توانا و پێویستی خۆیان هاوکارمان بوون بەڵام ڕەنگە ئێمە طموحاتمان زیاتر بووبێ لەوەی کە بمانەوێ کۆلێژەکە فراوانتر بکەین بمانەوێ پێداویستی زیاترمان بۆ دەستەبەر بکرێ بۆ ئەوەی بتوانین پرۆسەی خوێندن بە شێوازێکی ڕێک و پێک بێ هەتا ئێستا مۆلیدەمان هەبوو بۆ ئێواران خەتی کارەبامان ڕاکێشا بەڵام خۆتان دۆخی کارەباش ئەزانن لە هەرێمی کوردستان جاری وایە کارەبا کە ئەبڕێ یعنی هۆڵەکانی وانەوتنەوەمان بە تاریکە مۆلیدەکانمان شکاوە ئێستا بە سوپاسەوە لە بەشی چاکردنەوەی سیانی سەرۆکایەتی زانکۆ چاک کراوەتەوە و لەم ڕۆژانە بۆمان ئەنێرنەوە بۆیە ئەوەی کە داواکاری سەرەکیە کە بەشێکی زۆری کێشەکانی لە خۆی کۆکردۆتەوە. نەبوونی بینایەکی پێویستە، ژینگەیەکی پێویستی زانکۆییە و بخۆشتان ئەزان خوێندکاری زانکۆ ئەناقەتی خۆی هەیە لە هەموو ڕووەکانەوە پێویستە سیستەمی خوێندنەکەی، ژینگەی خوێندنەکەی، هۆڵەکانی وانەوتنەوەی و شوێنی مانەوەکەی شوێنێکی شایستە و ئارام و شیاو بێت کە ئێمە هەتا بەشە ناوخۆیەکانیش شوێنیان هەندێ جار ناڕەحەتە، پێداویستیان کەمە و ئەم بینایە ئەگەر بکرێتەوە، ئەم کامپە ئەگەر بکرێتەوە چارەسەرێکی زۆر زۆر لە کێشەکان ئەکا و ئەتوانرێ و ئێمە چەنەها جار کە داوامان کردووە ئەگەر کەمپێکی شایستە لەو زەویەی کە تەرخان کراوە بۆ کەمپی خوێندنی باڵا و زانکۆیی تەرخان بکرێ هەتا ئەو سەیسایەق بە حوکمی گرنگی شوێنە ستراتیجی جوگرافیەک ئەبێتە ناوەندێک ئەبێتە تاقیگەیەک بۆ بەشێک لە کۆلێژەکانی ڤێترنەری و کشتوکاڵی زانکۆی سلێمانی خۆی زانکۆکانی تر بۆ تاقیگەی وانە کرداریەکان و توێژینەوەی کرداری لە بابەتی ئاژەڵداری لە بابەتی کشتوکاڵ لەبەرەی ئەو ناوچەیە دەوڵەمەندە بەو دوو سەرمایە. باشە جا دکتۆر سەلام بەڕێزت لە قسەکانتا تا ڕادەیەک باسی پێداویستیەکان و ئەو داواکاریانەشت کرد کە لە ئێستایا ئێوە پێویستانە و بۆ نمونە ئەوەی کە هەر لەبەر نەبوونی بینا نەتانتوانیوە بەرفراوانتری کەن کۆلێژەکە و با بڵێین بەشی تازەی تیا بکەنەوە بەڵام لەگەڵ هەموو ئەمانەیا ئەم کێشانە کە ئێوە هەتانە تا چەند کاری کردۆتە سەر quality لە زانکۆکەی لە کۆلێژەکەی ئێوە؟ بە دڵنیایی هەموو ئەو هۆکارانە یانی خوێندکار ئەگەر شوێنێکی شایستەی نەبێ بۆ مانەوە، شوێنێکی شایستەی نەبێ بۆ خوێندنەوە، شوێنێکی شایستەی نەبێ بۆ هۆڵێک مەسەلەن وەرزش هەتا یاریگای تیا نییە، یاریگایەکی بڵێن تاتان بچووکیشی تیا نییە ناو ئەو بینایە تا وەرزش کە بوارێکە بۆ خاڵی بوونەوە لەو سترێس و لەو ئەرکانەی کە لە پرۆسەی خوێندنا جاری ئەکەوێتە سەریان بۆیە هەموو ئەوانە هۆکارن و هەتا ئێمە ستافی مامۆستاکانیش یانی شوێنەکانمان شوێنی خۆمان بچووکە هەتا پێداویستیەکانمان، من بە سەیارەی خۆم هاتوچۆکەم، بە بەنزین و گیرفانی خۆم هاتوچۆ ئەکەم بۆ ئەوێ و مامۆستاکانیشمان ستافەکانمان بە سەیارەی خۆیان کە هاتوچۆ ئەکەن، بۆیە فەرمانبەرەکانیش بەشێکی ئێمە پێویستمان بە دەعمی زیاتر و هاوکاری زیاتر هەیە بۆ ئەوەی بتوانین بۆ خۆتان ئەزان ئەو ناوچانە دەرەوەی شارەکانیش پێویستیان بە بایەخدانێکی زۆر هەیە و بۆ خۆتان ئێمە لە وەرزشیش لەو شارە گەر لە میدیاکانەوە نمونەیەکی جوانین لە بواری خوێندنی باڵاش نمونەیەکی جوان بین لە زانکۆی سلێمانی لە مەنتیقەکە کە لە ئاستی بەرز و لە پرۆسەیەکی بڵێن خوێندنی باڵا و پەروەردەی ڕێک و پێک پێشکەشمان کردووە پێویستمان بەوەیە ئەو کەم و کورتیانە چارەسەر بکرێ بۆ ئەوەی کاریگەری نەکات بالفعل تا ڕادەیەکی زۆر کاریگەری کردووە تۆ هۆڵێکی شایستەت نەبێ هەتا ئێستا ئێواران کە بە پارەی خۆیان ئەخوێنن، مەفروزە لەسەر حکومەتی هەرێمی کوردستان دەسەڵاتی شۆڕ بکاتەوە بۆ زانکۆکان و بۆ کۆلێجەکان بۆی بەشێک لەو بڕە پارەیە کە هی خوێندکار خۆیەتی بۆی بدرێ بە پێداویستیەکان هۆڵ و کەرەستە و پێداویستیەکانی تری بۆ ئەوەی یانی خوێندن و سیستەمێکی شایستەتری بتوانرێ جێبەجێ بکرێ. باشە ئەوەی کە ئەزانین ئەگەر بە هیواین بیناکە بە زووترین کات بچێتە بواری جێبەجێکردنەوە، بەڵام لەگەڵ دروستکردنی بیناکە دکتۆر پێویستی بە کەرەستەیە، پێویستی بە پێداویستییەکانە بۆ ناو بیناکە، لە هەمان کاتیشا خوێندکار ڕۆژانە بۆ وانەکانی چەندین کەرەسە و پێداویستی و تەنانەت با لە مەرزەمەیەکەوە دەست پێ بکەین پێویستیەتی بۆی کە بتوانێ بە باشی سیستەمی خوێندنەکەی بەڕێ بکا. ئەم کێشە وردانەتان کردۆتە پرۆپۆزەڵێک تاوەکو ئەمانەش چارەسەر بکرێت. ئێمە بەردەوام مەسەلەن پێداویستیەکانی خۆمانمان بۆ سەرۆکایەتی زانکۆ بەرز کردۆتەوە، بە گوێرەی توانا هاوکاری کراوین، بەڵام جاری واش هەیە ئێستا بۆ نموونە کێشەی بەشی ناوخۆیەکان یانی لە سەرۆکایەتی زانکۆ چێتە وەزارەتی خوێندنی باڵا لە وەزارەتی دارایی ئەم کتابانە ون ئەبێ مەفروزە سەرۆکایەتی زانکۆ یانی بەدوای ئەمانە بچێ و ئەگەر بڕیار بێت کێشەکان لە وەزارەتی داراییە بۆ هەموو لایەکی ڕوون کاتەوە بۆ ئەوی خۆتان ئەزانن زانکۆی سلێمانی زانکۆی دایکە زانکۆیەکی گەورەی ڕۆڵ و مەکانەتی لە شۆڕشی نوێ و لە هەموو بوارەکانی ڕووناکبیری و مەعریفی لەسەر ئاستی کوردستان و ناوچەکەش هەبووە پێویستی بەوەیە ڕوونکردنەوەی زیاتر با بۆ ئەوەی هەموو بەرپرسیارێتەکە نەکەوێتە سەر ئەستۆی زانکۆی سلێمانی بۆ خۆتان ئەزانن یانی ئێستا ئێمە لە ماوەی 10 ڕۆژی ڕابردووە کتابمان بۆ گرتنی دوو بینای تری باڵاخانە بۆ شەناخۆیەکان کردووە فەرمانبەرمان ئیفاد کردووە لە وەزارەتی دارایی ئیشەکان سست ئەڕوا ناچار بووین بە هاوکاری سەرۆکایەتی زانکۆ ئێستا دوو بینای ترمان دوێنێ تەواو بووە لیژنەکە هاتوون بۆ مانگرتن بۆی ئەو load ەی لەسەر بەشە ناوخۆیەکان نێ نەبێ بێگومان هەموو ئەوانە کێشە و هۆکار بوون بۆیە ئێستا ئومێدێکی زۆر زۆر گەورە لەسەر ئەم بەڵێنی کاک پاڤێڵ کۆبۆتەوە کە ئەو بینایە بە زووی دەست پێ بکرێ پرۆپۆزەڵەکە حازرە ئێمە هیوادارین هەر لە ڕێی ئەم کەناڵە بەڕێزی جەنابیشتانەوە دەرفەتی دیدارمان هەبێ لەگەڵیانا وەکو کۆلێجەکە وەی بتوانین لە نزیکیشەوە ئەوەی پێ ڕابگەیەنین کە ئێمە پرۆپۆزەڵەکەمان ئامادەیە و دەرخستەکەمان کۆی تێچووەکەمان ئامادەیە تەنها فەرمانێکی ڕاستەوخۆیە کە دەست بکرێ بە کارکردن تیایدا باشە ئێستا کە بەشێکی زۆری کێشەکانمان بۆ چارەسەر ئەکات. باش باسی با بڵێین زۆرتری قسەکانی جەنابت ئەگەڕێتەوە بۆ بابەتی بیناکە و دروستکردنی بینا نوێکە، بەڵام لەگەڵ هەموو ئەوەیا ئەزانین ئەمە لەوانەیە کاتی بوێت تاکو ئەو بینایە دروست بکرێت. تاکو ئەم بینایە دروست ئەکرێ ئایا با بڵێین هیچ کارێکیش ئەکرێت لەسەر ئەو ئیمکانیاتانەی کە ئێستا پێویستانە وەک کەمی ستافە وەک. با بڵێن هۆڵی تایبەتە، وەک ئیمکانیەتی تایبەت بۆ کۆمەڵێک لە وانەکان. هیچ کارێکیش کراوە لەسەر ئەم جۆرە لە پێداویستییانە بۆ ئەوەی کە هەتاکو بیناکە جێبەجێ بێ ئەمانەش کێشە بۆ خوێندنەکە دروست نەکا؟ ئێمە لە ڕووی ستاف و بەشی مێژوومان تۆزێک باشترە، بەشی جوگرافیەمان مامۆستامان کەمە، هیوادارین ئەوەی کە گوێی لێمانە و بتوانێ بگەڕێتەوە بۆ ئەوێ یا بێت لەوێ خزمەت بکا و ئێمە هەموو ئەو مامۆستا بەڕێزانەی هاتوون بۆ ئەوێ و ئەوانەی کە ئێستا بە مامۆستای وانەبێژ و میوان لەوێن ئەزانن کە ئێمە چەند ڕێزیان لێ ئەگرین و چەند تەقدیریان ئەکەین و سوپاسی هاوکاری ئەوانیش ئەکەین کە هاوکارمان بوون بۆیە لەگەڵ ئەمانەش هەتا ئەو بینایە دەست پێکرێ ئێمە ڕەنگە بتوانین ئیداری خۆمان بکەین و پێویستمان بە ستافیش هەیە و ئێمە بەشێک لە گرفتەکانیش ئەوەیە کە بەشێک لە خەڵکی ئەو شارە کە بڕوانامەی ماجستێر یا دکتۆرای هەیە یا لەسەر میلاکی وەزارەتی پەروەردەیە هیوادارین حکومەتی هەرێمی کوردستان ئیستیسنامان بۆ بکات چۆن بۆ هەندێک زانکۆ شوێنی تر هەیە چونکە ئەو کۆلێژە کۆلێژێکی تازە دروستکراوە پێویستی بە ستاف هەیە هاوکاری گواستنەوەی میلاکی ئەو مامۆستا بەڕێزانە بن کە خەڵکی شارەکەن بڕوانامەیان هەیە و ئیختیساسیان لای هی ئێمە هی کۆلێژەکە یا ئیختیساسی تریان هەیە توانین بەشی تر بکەینەوە ئیستیسنایان بۆ بکرێ گواستنەوەیان بۆ بکرێ لە ئەنجومەنی وەزیران لە هەردوو وەزارەتی پەروەردەی خوێندنی باڵا و بەشێکیش داواکاری ئەوەشمان هەیە کە لانی کەم دامەزران یا گرێبەستێک هەبێ بۆ ئەو بەڕێزانەی کە هەڵگری بڕوانامەی ماجستێر خوێندنیان تەواو کردووە لە دەرەوە یا لە ناو زانکۆکانی کوردستان پسپۆڕی کۆلێژەکەی ئێمەیان هەیە یاخود پسپۆڕی بەشەکانی تریان نیە بۆ ئەوەی ئێمە بتوانین لە لەسەر میلاکی کۆلێژەکەن بە گرێبەست یا بە دامەزراندن هەبێ بۆی هەم خۆشیان سوودمەند بن لە خوێندن و بەرهەمی خوێندن و بڕوانامەکانیان هەم ئێمەش بتوانین سوودیان لێ وەربگرین ئەو بۆشایی و کەلێنە کە لە ستافی بڵێین تەدریسی وانەبێژی هەیە و تموحیشمان هەیە بەشی تر بکەین و بتوانین سەرکەوتوو بین تیایا. دەستان خۆش بێ بە هیوای سەرکەوتن بە هیوای ئەوەی کە داواکاریەکانتان بە زووترین کات بچێتە بواری جێبەجێکردنەوە.